بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت بابەتی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبێن. دیارە کە لە بابەتە مێژوویە گرنگەکان کە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ موئەسیسی ئەم دەوڵەتەیە و زۆرترین تەعنی لێ دراوە. بە هۆکاری زۆر بە قوەتترین هۆکارەکان ئەوەیە کە زۆر بە توندی بەرامبەر بە دوو جیهەت و دوو کۆمەڵ وەستاوەتەوە، ئەویش کۆمەڵی خەواریجن لە لەگەڵ کۆمەڵی با بڵێن شیعە کە لە وڵاتی فورس و ئەوانە وەهای کردووە هەمیشە ئەم دوو پەلە هەر کاتێ سەریان هەڵدایەوە لە سەیدنا معاویە بدەن ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. دەرسی پێشوو باسی ئەوەم بۆ کردن کە ئەم پیاوە عەزیمە گەورەیە لەگەڵ بوونی بە خەلیفەیە لە ساڵی 41 ی هیجریەوە دەستی کرد بە فەتح کردن و جیهاد کردن لە پێناوی خۆیا، جیهادێکی زۆر گەورە و دوور و درێژ، چۆن لە مەنتیقەی بیزەنتەنیە حەتا وەکو مەسەلەن یەکەمین جەیش کە پەلامار ئەدا و دەوری ئیسلامبوڵ ئەگرێ، قوستەنتەنیە ئەگرێ، ئەوە جەیشەکەی ئەوە لە زەمەنی ئەوایە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ باشترین جەیش ئەو جەیشەیە کە یەکەم جار ئەچێتە ئەوێ، حەتا ئەبو ئەیوبی ئەنساری و ئەوانەمان هەموو لە خزمەتانا باس کردووە. ئەمڕۆ باسی شیمالی ئەفریقیا ئەکەین. تەبعەن ئێمە شیمالی ئەفریقیامان هەیە و جنوبی ئەفریقیامان هەیە. جنوبی ئەفریقیا ئێستا ئەبینن هەتا ئێستاش خەڵکێکی زۆر کەوتە و کەوتووە، خەڵکێکی زۆر داماو کە لە جیهانا ستەمێکی زۆر گەورەیان لێکراوە لەگەڵ بوونی داهاتێکی زۆریانا هەتا ئێستا موستەعمەرەن ئەو دەوڵەتە بێدینانە هەتا ئێستا ئەیان چەوسێننەوە. شیمالی عەفوەن شیمالی ئەفریقیا ئەکاتە وڵاتی مەغریب، وڵاتی جەزائیر، لیبیا، هەندێک فەرمانە میسریش هەر ئەوە، سودان، زۆرێک لەم وڵاتانە هەموویان ئەکەنە چی؟ ئەکەنە شیمالی ئەفریقیا. هەرچەندە سودان بە جنوبی ئەفریقیا تەقریبەن حیساب ئەکرێ یان لە وەسەتێکە لە بەینی جنوب و شیمالە. سەیدنا معاویە ئەلەو تەڕەفەوە ئەگەر سەیری خەریتەتان کردبێ مەسافەیەکی زۆر هەتا مەغریب ئەڕوا، لە میسرەوە هەتا مەغریب ئەم مەنتیقە هەر هەمووی لە زەمەنی ئەوە فەتح ئەکرێ یا با بڵێن زەمەنی ئەو ئومەویەکانە بەو شێوازە لەوە چێ دەقیقتر بێ. زۆر سەحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە خزمەتیا بوون، قائیدی جێشەکانیان کردووە، خزمەتێکی زۆر گەورەیان کردووە. معاویەی کوڕی حەدیج هەیە کە یەکێکە لە هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، کۆمەڵە ڕیوایەتیشی هەیە لە خزمەت پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم. یەکێک لە سەحابە لە ڕیوایەتەکانی ئەفەرموێ إن كان في شيء شفاء فشربة عسل أو شرطة محجم أو كية نار وما أحب أن أكتوي. ئەو فەرمایشتە کە ئەفەرمێ ئەگەر خوا شیفای دانابێ لەم سێ شتە دایناوە، هەنگوین خواردن، حیجامەکردن و کەڵەشاخکردن. شرطة محجم بەو سوکە ئازارەیەت کە لە کاتی بڕینی پشتە بەر پشتی ئینسانەکە، فەرمێ خوا شیفای لەوە داناوە. أو كية نار یا شیفای لە چیا داناوە؟ لەوە کە ئینسان شوێنێکی ئەسووتێنرێ بۆی بێتە مای شیفا بۆی. و ئەفەرمێ وما أحب أن أكتوي، بەڵام من خۆم پێم خۆش نییە وەکو سوننەنی دین پێم خۆش نییە کە سووتاندن بەکار بێنم. کەوابوو دوو دانەکەی تریان شربة عسل أو شرطة محجم زۆر فەزیلەتێکی گەورە هەیە. ئەو حەدیثە معاویەی کوڕی حەدەیج بۆمان ئەگێڕێتەوە کە یەکێکە لە سەحابیە زۆر بەڕێز و گەورەکان. یەکەمین حەملە لە زەمنی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە ساڵی 41 ئەو دەستی پێ ئەکا هەتاوەکو ساڵی 47 ئیتر ئەم حەملەیە ئەخایەنێ. 10,000 جوندی خستۆتە بەر دەستی ئەم کەسە، زۆرێک لە سەحابەی کیڕام، عەبدوڵڵای کوڕی عومەر، عەبدوڵڵای کوڕی زوبەیر، عەبدولمەلیکی کوڕی مەڕوان، یەحیای کوڕی حەکەمی ئیبن العاص، زۆر پیاوی گەورە هەر هەمووی لە خزمەت ئەم پیاوە بوون و ئەم بووە کە فەتحی تونسی کردووە و تونسی گرتووە. دووەم لە دوای ئەم قائیدێکی زۆر گەورە کە لە زەمەنی معاویە لەو مەنتیقە زۆر کاری کردووە عەقەبەی کوڕی نافعە. عەقەبەی کوڕی نافع یەکێکە لەو پاڵەوانە زۆر گەورانەی کە هەتا هەتای ئوممەتی ئیسلامی شانازی پێوە ئەکا. نائیبی ئەفریقیە بۆ زەمەنی معاویە ڕەزا و ڕەحمەت خوای دوایی زەمەنی یەزید فەترەیەک نەبوو دوای زەمەنی یەزید گەڕایەوە شاری قەیڕەوان ئەو دروستی کردو لە ساڵی پەنجای کۆچیە. تەبعەن پیاوێکی زۆر متدەینێکی گەورە یانی تەسەور کەن عەقەبەی کوڕی نافع یەکێکە لەوانەی کە مەشهورە بەوەی کە هەر دوعایەکی کردبێ گیرا بوو. ئەو شوێنەی کە دروست کرد قەیڕەوان مەنتیقەیەک بوو هەر هەمووی دار بوو. دار و بارێکی چڕ و پڕ لەو ناوە. ئەفەرمێ عەقەبە چووە سەر شوێنێکی بەرز هاواری کرد وتی نامانەوێ عەزیەتتان بدەین ئەی وحوش و ئەی جانەوەرەکان و ئەوانە ئێمە هاتووین لێرە خزمەت بە دینی خوا و پەخشی دینی خوا ئەکەین. داواتان لێکەم ئێرە بڕۆن بەجێ بێڵن. ئەڵێ خەڵەکە زۆر سەریان سوڕما. ئەڵێ شێر هەبوو زوو بەچەکانی خۆی کۆکردەوە ئەیبرد. پڵنگ بەهەمان چەشن ئەنواع. لە 50 ساڵ هەندێک ئەفەرموون لە 200 ساڵ لە دوای ئەم دوعایەی ئەو مارێکیش لەناو ئەو شوێنە نەبینرا. تەسەور کەن ئەوەندە پیاوێکی موبارەک و یەکێکە لەو کەسانەی ثابتە لە شەریعەتا کە کەراماتی زۆر زۆر بووە. حەتا کە قەیڕەوانی دروست کرد مزگەوتەکەی دروست کرد مزگەوتێکی زۆر گەورە لە ناوەڕاستە. ئەو قەیڕەوان ئێستا کەوێتە مەغریبەوە یەکێ لەو شارانەی کە ئەساسی بنیاتەکەی ئیسلامیە ئەساسی سەقافەت و حەضارەتی ئیسلامی تێیە. دائیمەن ئەو شوێنانەی کە خەڵکی موسڵمان دروستیان کردووە دوو شتی زۆر گرنگی تیایە لە ناوەڕاستی شارەکە مزگەوتی تیایە لە پەنای مزگەوتەکە دارولخیلافەی تیایە ئەو شوێنە کە حوکمی موسڵمانان ئەکا و کاری موسڵمانان ئەکا. ئەفەرموێ نەیان ئەزانی چۆن قیبلە تەحدید کەن. چەندین ئەستێرە ناس هاتبوون ئینجا چەندین ڕۆژ سەیریان ئەکرد لێوە خۆر هەڵدێ لێوە ئاوا بەو شێوازە ئیختیلافێکی زۆر گەورە دروست بوو نەیان ئەزانی چۆن قیبلە تەحدید کەن. پێیان وتیان وەڵاهی یا عەقەبە ئەم قیبلەیە کە دروستت کرد و دادنا هەموو خەڵکیش وەکو ئەمە ئەکا لەبەرئەوە بێ زۆر وریا بی. ئەفەرمووی زۆر پێی بێتاقەت بوو زۆر دوعای کرد خوایە دەروی خێرمان لێ بکەرەوە کە بزانم ئەم قیبلەیە دیاری کەم. ئەفەرموێ شەو لە خەوا پێیان وت وتیان سبەینێ تۆ گوێت لە اللە اکبر ئەبێ خەڵک گوێی لێ نابێ. بڕۆ بڕۆ بە دەم اللە اکبرەکەوە لە کوێوە بانگ ئەکرێی لە کوێ اللە اکبرەکە وەستا تۆ ڕووت کردە هەر شوێنێک و وەستا ئا لەوێ ئەوە قیبلەی موسڵمانانە لەوێ قیبلە دابنێ. سبحان اللە ئەڵێ نوێژی بەیانی کرد بۆ خەڵەکە و فەرمووی بە خەڵەکە ئەوانەی دەوروبەری وتی ئەرێ کەستان بە هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم کەستان گوێتان لە هیچ هەیە؟ وتیان ناوەڵا کەسمان. وتی اللە اکبر نابیسن؟ وتیان ناوەڵا. وتی وەڵای ئەم ڕوئیایە ڕوئیای صادقەیە. شوێن کەوت شوێن کەوت حەتا گەیشتە ئەو شوێنەی کە قەرارە بکرێ بە قیبلە. ئەفەرموێ لەو شوێنە عەقەبە وەستا فەرمووی ڕێک ئەو ئیتیجاهەی کە وەستاوم ئیتر ئەلێ اللە اکبرەکە وەستابوو. فەرمووی ئا لێرە ئەمە قیبلەی موسڵمانە قیبلە ڕێکخەن. تەسەوری ئەمە بکەن جەیشێک ئەبم شێوازە بێ ئەبێ خوا چۆن دەروویەکی لێ بکاتەوە. حەتا بەڕبەڕەکان لەو میحوەرە کە دەسەڵاتێکی زۆریان هەبوو کە ئەمەیان بینی ئەم شتە عەجیب و غەریبە زۆرێکیان موسڵمان بوون لەسەر دەستی عەقەبەی کوڕی نافع. پیاوێکی زۆر عەزیم بووە کاری زۆر گەورەی کردووە خزمەتی زۆر گەورەی کردووە. لە ساڵی 55ەوە ئەم شارەی کە ئەو دروستی کرد ئیتر وردە وردە ئیشەکانی دەستی پێکرد زۆر بە باشی. 55ەوە خەڵک چوونە ناوی یعنی شارێکی ئیسلامی بە مەعنای کەلیمە هەموو شتێکی تەواو بوو پێشتر شارەکە مفرەدەی تەواو بوو شوێن ماڵەکان شوێن بازاڕ هەرچی شتە ئینجا خەڵک چوونە ناوی. دواتر دیارە مەسلەمەی کوڕی مەخلەد ئەبو موهاجری دینار ئەنێرێ لە ساڵی 55 ساڵی 55 هەتا 62 ئەم حەوت ساڵە عەقەبە لەوێ نابێ. ئەم پیاوە پیاوێکی ئەویش زۆر گەورە خزمەتێکی زۆر گەورە ئەکا. تەبعەن ئەم ئەمیرانە چەنێ بە قوەت بووبن بە نامەیەکی خەلیفە یا ئەمیرێکی تر تەواو وازیان هێناوە چونکە ئەوە هێزی دین ئەگەیەنێ. ئینسان کە ئیش بۆ خۆی نەکا بۆ خوا بکا سوڵتە و دەسەڵات و ئەمانە هیچ شتێک نییە. مەشهورە کە جەنگی تەلمەسان جەنگێکی زۆر گەورە ڕوویدا، لەم جەنگە خەڵکێکی زۆر لە موسڵمانان و لە خەڵکی بەڕبەڕ تیاچوون، بەڵام لە ئەخیرا گەورەی بەربەڕەکان کە ناوی کەسیلە بوو کەوتە بەر دەستی ئەبو موهاجر و ئیمانی هێنا لەسەر دەستی ئەبو موهاجر زەمەنێک تەبعەن بە ئیمانداری، بەڵام دوای کە عەقەبە گەڕایەوە گومانی لێی هەبوو. هەندێک ئەوەی کرد لەگەڵیا هەرچی ئەبو موهاجر وتی ئێمە نابێ ئەبو شێوازە مامەڵەی لەگەڵیا توند مامەڵەی لەگەڵا ئەکرد. دواتر ئەبو موهاجر پێی وت وتی ئەم پیاوە ئەگەر گەورە بێ بە ئێمە حەل ناکرێ یا بیکوژە یا بەو شێوازە مەهێڵەرەوە. نەشی کوشت. فەرمووی حوکمی کوشتنی نییە نەبادا ڕاست کا. بەڵام هەست دەکەم ڕاستگۆ نییە. دوای ئەمە تەبعەن هەر ئەم کەسە بوو بە باعیثی ئەوەی کە عەقەبەی کوڕی نافع خۆی و ئەبو موهاجریش هەردووکیان شەهید بن. تەبعەن عەقەبەی کوڕی نافع یەکێ لە ئیشە زۆر سەیرەکانی هەمیشە لە جەنگەکانا بە 200 کەسەوە لە پێشی پێشەوە بووە کە جەیشیش گەڕاوەتەوە ئەخیر کەس بوو. بۆیە کاتێک کە ئەگەڕایەوە بەیزەنتەنیەکان لەو میحوەرە ڕۆمیەکان لەگەڵ بەڕبەڕەکان هەردووکیان بە 100,000 کەسەوە یان بەسەریانە. بۆی هیچ مەجال، جەیشەکەش ڕۆشتبوو، ئەمانیش کەمێک مابوونەوە، کۆمەڵە تابیعی گەورە گەورە لە خزمەتیا بوون، هەموویان شەهید بوون، ئەویش لە ساڵی 62 بۆ 63 هیجریە. معاویە ڕەزا و ڕەحمەتی خوای بەس لە ئەفریقیاوە نەوەستاوە، تەسەور کەن لەم لاوە بەرەو تورکیا و بەو شێوازە ڕۆشتووە، لەوێشەوە بەرەو مەغریب ڕۆشتووە، لەم لاشەوە بەرەو ماوەڕاء النهر. تەبعەن سەیدنا عوسمان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە زەمەنی ئەوە فەتحی جورجان کرا، تەبرستان کرا، خۆراسان کرا، فەتحی فارس کرا، کرمان کرا، سجستان کرا، ئەم میحوەرانە هەمووی فەتح کرا، بەڵام دوایی کاتێک کە موسڵمانان ئیختیلاف لە بەینیانا دروست بوو لە زەمەنی سەیدنا عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فتوحاتی ئیسلامی وەستا، ئەمانە هەندێکیان پەشیمان بوونەوە، وردە وردە فورس دەسەڵاتی گرتەوە بەسەریانا، بۆیە سەیدنا معاویە ئەم تەڕەفەی قەت لە یاد نەکرد، هات. جەنگێکی زۆر گەورەی لەم تەڕەفەوە دەستی پێکرد لە ساڵی 42 ی هیجریەوە وردە وردە دەستی پێکرد بۆ ماوەڕاء النهر بەرەو ئەو محوەرە ڕۆشت. ماوەڕاء النهر تەبعەن ئێمە دەریایەکی گەورەمان هەیە بە ناوی جەیحون، ئەم دەریا گەورە پشتی دەریاکە هەمووی پێوترێ ماوەڕاء النهر، بوخارا و سەمەرقەند و ئەوانە هەمووی لەو زەمەنە ئاوای پێ وتراوە. پێشیشی پێ وتراوە قەبلی نەهرەکە کە مەنتیقەی فورسەکە. حەکەمی کوڕی عەمری غەفاری یەکەمین هاوەڵە کە گەیشتە سەر ئەم دەریایە و ئاوی لەم دەریایە خواردەوە دەستنوێژی لێ گرت نوێژی تیا کرد. تەبعەن موسڵمانان تەسەور کە ئەم جەیشە ئیسلامیە بەم گەورەییەوە بەرەو ئەو میحوەرانە ئەڕوا کە ئەفەرمێ عەبدوڵای کوڕی زیادی نارد، عەبدوڵای کوڕی زیاد 24,000 کەسی خستە بەر دەست. یانی بیر کەرەوە 24,000 کەسی زۆر مودەڕەب لە ئوممەتی ئیسلامی بەرەو ئەو میحوەرە ڕۆشت. عەبدوڵای کوڕی عامر فەتحی کابوڵی کرد، مەڕوی کرد، نەیسابوری کرد، تالوقانی کرد، زۆر شوێنی تر. کەسێک کە لێرە زۆر ناوی دیارە سەعیدی کوڕی عوثمانی کوڕی عەفان. عوثمانی کوڕی عەفان یەکێک لە ئەولادەکانی ناوی سەعیدە. سەعید فەتحی ئەم جەبهەی پێ ئەدرێ لەلایەن معاویەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەفەرموێ یەکەم جار 4000 کەس لەبەر دەستیا بوو. مەدینەی بوخارا، سەمەرقەند، ئەمان هەر هەمووی لە سەردەمی ئەو فەتح کراون. تەبەن یەکێک لە پاڵەوانە زۆر گەورەکان حەتا چاوی لە یەکێک لە جەنگەکانا یەتە دەرەوە کوێر ئەبێ. لەگەڵ ئەوەش هەر قائیدێکی زۆر گەورە. لەبەر دەستی ئەما زۆر پیاوی گەورە گەورە شەهید بوون لەبەر دەستی سەعیدا. سەعید پیاوێکی زۆر موخلیص و دیندارێکی زۆر گەورە بووە. قەثمی کوڕی عەباسمان هەیە، تەبعەن قەثمی کوڕی عەباس لەگەڵ فەضلی کوڕی عەباس ئەم دوانە هەر کوڕی عەباسی کوڕی موتەلیبن، عەبدولموتەلیبن. تەبعەن عەباس ئەولادەکانی سبحان اللە خوا ئیبتیلای کردوون بە ئیبتیلایەکی زۆر عەجایب، هەر یەکەیان لە شوێنێ لە جێگایە شەهید بوو، یەعنی گۆڕی هەر یەکێکیان ئەم عائیلە لە شوێنێک. فەزڵی کوڕی عەباس لەگەڵ قەثمە لە مەنتیقەی ماوەڕاء النهر، سەمەرقەند و بوخارا و ئەوانە، لە یەکێک لەو جەنگانە لە خزمەت سەعیدا شەهید بوون. عەبدوڵڵای کوڕی عەباس لە تائیف گۆڕەکەی لەوێیە. مەجدی کوڕی عەباس لە ئەفریقیایە. عوبەیدوڵڵاش لە مەدینەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. تەبعەن ئەوە مەشهورە فەزڵی کوڕی عەباس لە خزمەت پێغەمبەرا بوون صلی اللە علیه و آله وسلم. بەسەر وڵاخێکەوە لە خزمەت پێغەمبەرە بەسەر یەک وڵاخەوە ئەفەرمێ لە کاتی عومرەکردنە لە خزمەت پێغەمبەرە صلی الله علیه وسلم ئەفەرمێ فەضل ئافرەتێکی بەنی خەیثەمی بینی، ئەفەرمێ ئافرەتی بەنی خەیثەم زۆر جوان بوون، چاویان زۆر گەورە بوو، ئەفەرموون دوو کەس هەبوون ئەگەر بتبینایە لەگەڵ پێغەمبەرە صلی الله علیه وسلم جیاد نەئەکردنەوە، یەکیان قەثمە یەکیان فەضلە. ئەفەرموێ فەضل لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم کە ئافرەتەکەی بینی سەیری کرد، ئەڵێ پێغەمبەر صلی اللە علیە وسلم ملی کرد هێنایەوە، ئەفەرموێ جاری دووەم سەیری کرد هەر هێنایەوە، جاری سێهەم سەیری کرد هێنایەوە، فەرمووی ئەی فەضل نابێ بەم شێوازە، ئەی فەضل دەبێ چاوەکانت پارێزی. تەبعەن لە دوای ئەوە فەضل مەشهورە بەوەی کە یەکە لەو کەسانەی چاوی زۆر زۆر پاراستووە. لێرە کۆمەڵە دەرس ئینسان وەرئەگرێ، وەرە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیە وسلم بە پشتی ئەوەوە توشی هەڵەیەک ئەبێ ئایا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەهی و زەجرێکی قورس یعنی میزان لە لای پێغەمبەر صلی اللە علیە وسلم لە گەورەی گوناه و بچووکی گوناه و پەروەردەی ئینسان زۆر میزانێکی گەورەیە وەک ئەم زەمەنەی ئێمە نییە. تەسەوەر کەن ئێمە عەبدێکی ساڵح ئەبینی هەرچی صفاتی جوانە تیایەتی یەک صفەت غەڵەتێکی تیا بین تەواو ئەوە صفەتی شەیتانییە ڕەحمانی نییە صفەتی محەممەدی نییە کە خەڵک لە پێش چاوت کەوێ. بۆیە جاری وا هەیە تۆ گوناهبارێک ئەبینی ئەبەدەن نابێ بە سوک سەیری کەی ئیحتیمالە یەکێک بێ لەو گەورە پیاوانەی کە خزمەتێکی گەورە بە دین کا، ئیحتیمالە خەریکی موجاهەدە بێ، پاڵەوانە بێ لە پاڵەوانەکانی جیهادی نەفس. تەسەوری تەسحیەی ئەم عائیلە بکەن، هەر یەکەیان لە شوێنێک ئەنێژرێ، هەر یەکەیان لە جێگایەک. ئەزانن عەباسی مامی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم هەندێکی زۆر ئەفەرموون لە غەزوەی بەدرا بە نهێنی موسڵمان بوو، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی ئاگاتان لە عەباس بێ کورە نەیکوژن. عەباسی دانابوو سەرپەرشتی موسڵمانەکانی ناو مەککە بکا. خەریکی تیجارەتی خۆی بوو لە ناو کافرا دانیشتبوو، بەڵام ئیشەکانی پێغەمبەری ئەکرد صلی اللە علیە وسلم. چاوی پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم لە ناو کافرانا. دیقەت بدەن ئەم کوڕانەی هەر یەکەیان لە شوێنێکا و لە جێگایەکا شەهید بوون. حەتا وەکو تیرمیز یەکێکە لەو شوێنانەی کە سەعید فەتحی کرد. تەبعەن لە ساڵی 57 ی هیجریە عەزل کرا سەعید. دواتر هەندێک لە غیلمانەکانی غوڵامەکانی خۆی شەهیدیان کرد و دوای خۆشیان کوشت. تەبعەن ئەوە مەشهورە مەسەلەکەی. ئینجا لە مەسائیلی سیند و هیند، تەبعەن ئێمە دوو شوێنمان هەیە سیند لەگەڵ هیندە تەقریبەن پاکستان و هیندستانی ئەمڕۆ ئەکا نیوەی هیندستان. ئەمانەش هەر ئوممەتی ئیسلامی هەر لەو زەمەنە سبحان اللە قوواتی ئیسلامی ئەگاتە ئەو شوێنانە. فتوحات لەوێ دەست پێ ئەکا چەند شوێنێک داگیر ئەکرێ لەو شوێنانە. ئێمە لەم دەرسانەی ئەم هاوەڵە بەڕێزانە و ئەم جیهادە گەورەی کە کردوویانە لە خزمەتی سەیدنا معاویە ڕەزا ڕەحمە دەرسی زۆر گەورە گەورە وەرەگرین. تەسەوەر کەن یەکێک لەو شتانە کاتێک کە موسڵمان ئیختلافیان تیا یەک ئەوەنە فەتح زیاد ناکا کەمەک دەوڵەتی موسڵمان کاتێک کە پێکەوەن جیهان گەورە ئەکەن بۆ هەموو شوێنێک ئەڕۆن. تەسەوەر کە سوننەتی تەدافع لە ژیانا ئێمە وا ئەزانین لە فیکری ئێمە کەی دانیشتین کەی ئیسراحەت بووین کەی ئەوە ئیتر ئیشمان باش ئەڕوا بەعەکسەوە. مومکینە سوننەتی تەدافوع ئاوایە ولولا دفع اللە الناس بعضهم ببعض لهدمت صوامع وبیع وصلوات ومساجد یذکر فیها اسم اللە کثیرا سبحان اللە ئەگەر ئەو سوننەتی تەدافوع و جەنگە لە نێوان موسڵمان و کافرا و بەربەرەکانیە نەبێ زۆرێک لە دوورەکانی عیبادەت ماڵەکانی عیبادەت ئەفەوتێن. هیچیان نامێنن، تەواجودیان نامێنێت لەسەر زەویە. بۆیە ئەو ململانێی کە ئوممەتی ئیسلامی ئەمڕۆ لە جیهانا ئەیکا، یەکە لە سوننەی تەدافوع، خۆ دروستکردنە، خۆ پێگەیاندنە. تەسەور کەن هەر فیکرێکی تر بوایە ئەگەر سوننەتی تەدافوعی نەبوایە ئێستا هەر وجودی نەمابوو. ئێستا سەیرەکەی مەسەلەن لە ئەوروپا فەتحێک ئەبینین، لە ئەفریقیا فەتحێکی تر ئەبینین. چۆن جاران مەسەلەن ئەوو لە سەمەرقەند و بوخارا فەتح ئەبینین ئێستەش ئەبینین مەسەلەن موسڵمانێک ئەبینی لەو سەرەوە لە کشمیرەوە لە کوێوە لە کوێ ئەو هەموو موسڵمانە هەر یەکەی لە لایەکەوە خەریکە خزمەت ئەکا خوێنمان زۆر لێ ئەڕێژرێ بە درێژای مێژووی ئوممەتی ئیسلامی هەر ئاوا بووە یانی تەسەور کە ساڵێک نییە لە ساڵەکانی سەیدنا معاویە خەڵکێکی زۆر لە ئەسحاب و لە تابعین هەموو شەهید دەبن حتا عەقبەی کوڕی نافع ئەفەرموون بە هەموو یەکێک لە هەڵەکانی کە وەکو هەڵە ئەژماری ئەکەن لەسەری ئەبوایە ئەوەندە موحیبی شەهادە نەبوایە چونکە پێش شەهادەی کوڕەکانی خۆی کۆ کردەوە وتی ڕۆڵە بەخوا هەرچی سەیرەکەم ئەم ئەخیر جار ئەتان بینم ئاوا بکەن ئاوا بکەن دوای من بەو شێوازە کەن ئەو ئەمیرەی لە دوای خۆی هاواری لێ کرد دەی تەسەورەکەی بە چەند کەسێکی کەمەوە لەو جێشە دوا ئەکەوێت چونکە خەڵکی موسڵمان جوندی موسڵمان یەک زەڕە ترس لە دڵیان نیە بۆیە عولەما ئەفەرموون قائیدی موسڵمانان لە هەموو کەس زیاتر واجبە حەزەر کە. چونکە گەر حەزەری نەکرد ئەوە مەسیرەکەیەتی دوای قیرەوان بەربەرەکان ئەیگرن پێنج ساڵی ڕێک بەدەستیانەوە ئەبێ وهکذا یانی ئوممەتی ئیسلامی پێویستی بەو تەدافوعە هەیە بۆیە بەلاتانەوە ئەوە نەبێ کە مەسەلەن موسڵمان ئیتر کوژرا ئیتر ئێمە ئەتوێینەوە نا وەڵا بەهێزەبی دروسەبینەوە لە درێژایی مێژووە هەموو بستە خاکێک خوێنی هاوەڵێ لە هاوەڵەکانی پێغەمبەری صلی اللە علیه وسلم لەسەرە. وا مەزان ئەم دینداریە کە ئێستە ئێمە ئاوا لە سێبەریا دانیشتووین لە خۆوە دروست بووە. وا مەزانە ئەم ئادابە ئیسلامیانەی کە ئەیبینی لە خۆوە پەیا بووە. ئیحتیرامێک لە بەینی گەورە بچووکا هێشتا ماوە لە خۆوە هەمووی موجاهەدەیە، هەمووی جیهادە، هەمووی سوننەتی تەدافوع دروستی کردووە. ئینجا سوننەتی ئیبتیلا، کورە وەڵڵا ئێمە ئەبێ زۆر ئامادەی سوننەتی ئیبتیلا بین. ئەبێ ئامادە بین هەموو کاتێ تاقی ئەکرێیتەوە، ئیبتیلا ئەکرێی. مەرج نییە ژیان ئاوها بێ. مومکینە ڕۆژێ تۆ لەناو زەحمەتێکی زۆرا بی ئەمڕۆ ئێمە ئەمڕۆ الحمدللە خوا لوتفی لەگەڵا کردین ئاوا دەرس ئەڵێینەوە لەو ئەچێ ڕۆژێک لە سجنا یەکتر ببینینەوە ئیحتیمالە ڕۆژێکی تر لە قیادە و سیادەی سەر زەویا یەکتر ببینەوە کەس نازانێ ئەمە سوننەتی ئیبتیلای ئیبتیلاتەکە بە زۆر ئەتکا بە کەم ئەتکا بە باش ئەتکا بە خراپ ئەتکا مهم تۆ لە ناو ئیمتیحانای. زۆر مهمە ئینسانی موسڵمان ستراتیجیەتی هەبێ بزانێ چی ئەکا سەیر کەن لە زەمانی سەیدنا معاویە مەرکەزی قیادە چۆن بووە عەقەبەی کوڕی نافع ئەی هاوار ئەو هەموو جەیشە لە بەردەسیایەتی دنیایە و خەریکە ئەفریقیای تەواو کردووە بە یەک نامە ئەگەڕێتەوە دو واز لە هەرچی شتەکانیەتی ئەهێنێ سەعیدی کوڕی عوثمان نامەیەکی سەیدنا معاویە بۆ ئەکا ڕێک ئەگەڕێتەوە بۆ ناو مەدینە حەتا هەندێ ماڵ و سەروەت و سامانی ئەبێ کۆی کردوەتەوە سەیدنا معاویە لێ ئەسەنێ هیچ قسەیەک ناکا. چونکە ئەمانە تێگەیشتوون هەموو ئەم ئەموالی دنیا و ئەمە هەمووی شتانێکی کاتی و ئانین، پەیوەندیەکە لەگەڵ خوایە و خوا لە خۆ ڕازی کردن گرنگە. ئینجا معاویە ڕەزا ڕەحمەتی خوای لێرە تۆ گەورەی ئەوت بۆ دەرئەکەوێ. ئەم پیاوە 220 هەزار بۆ 250 هەزار جەیشی موسڵمانانی هەیە. بە هەموو جیهانی ئیسلامیا لە هەموو لایەکەوە جەنگ ئەکات و جیهاد ئەکات و خەریکە. ئەزانن لە زەمەنی ئەوە ئەوەندە ئیدارەیەکی بە قوەتی هەیە یەک جار نەبووە عەتیەی موسڵمانان لە کاتی خۆی دوا کەوێ. ئەم هەموو جەیشە هەر یەکەی لە شوێنەکە مەعاشێک نەبووە دوا کەوێ لە کاتی خۆیا. هەمووی لە کاتی خۆیا. ئیتر کە ئەڵێن مەعاشێک مەرج نیە بەس بۆ جەیشەکە. ئەم وڵاتەی هەموو بردووە بەڕێوە ئەزان چەند شوڕتە هەبووە لە زەمەنی ئەوە. چەند ئەهلی حەل و عەقد و هەموو وجەهای جیهانی ئیسلامی و ئەمیرەکان و هەر هەمووی ئاگادار یەک کەس نەبووە کە بێت و مەسەلەن گلەیەکی لە سەیدنا معاویە هەبێت لە ماددە و مالیە لە ئاستێکی ئەوەندە بەرزە. ئینجا ئیجتیهاداتی سەیدنا معاویە هەندێ جار بە گوێیان نەکردووە، وتویانە ئەو قسەیەت پێچەوانەی شەریعەت. سەیدنا معاویەش قبوڵی کردووە کە کاتێ دەلیلەکانیان بۆ هێناوەتەوە لە ئایەت و حەدیث وەستاوە. دیوانی جوند، عەتا، ئەمانە، ئینجا هێڵکاری دوژمن، ئەم جەواسیسە زۆرانە هیچ حەڕەکەیەکی جەیش نەبووە لەو کاتە سەیدنا معاویە پێی نەزان. خۆ عەقڵێکی زۆر گەورەیە، ئێمە وازانین خەلیفەی موسڵمانان پیاوێکی فەقیری داماوی قوڕبەسەر ئاگای لە دنیا نییە، هەموو جیهانی ئیسلامی ئەوە لەسەر چنگەکانی معاویەن ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. ئەم پیاوە عەزیمە سەیدنا معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ لە زەمەنی ئەوە زۆر کەرامەتی گەورە گەورە لە جەیشەکەی ئەوە ڕوویداوە. یانی تەسەور کەن ئەبو موسلیمی خۆلانیە جەیشەکە بەسەر ئاوا ئەبا، بەسەر ئاوا جەیشێکی گەورە و گران، ئەڵێ ئەوە لە چی ئەترسن؟ وەکە ئێوە جەیشی پێغەمبەر نین صلی اللە علیە وسلم، جەیشی ئوممەتی ئیسلامی نین، بڕۆن ناو ئاوەکە و مەترسن، ئەچن و غەرق نابن. یانی عجوبەیەکە لە عجوبەی ژیان. سیلەی کوڕی ئەشیەم ئەفەرمێ یەکێکە لەو پیاوە وەلیە زۆر صالحانەی لە زەمانی ئەوە هەبووە، ئەفەرمێ سبحان اللە یەکێک بوو لەو کەسانی دوعاکانی زۆر زۆر گیرا بوو. ئەفەرمێ نەفەرێک وتی، وتی وەڵاهی ئەی سیلە خەوێکی زۆر سەیرم بینی، لە خەوما بینیم تۆ دوو جار شەهید بووی لە پێناوی خوایا. فەرمووی خوا عەلیمە لەم جەنگە خۆم و کوڕەکەشم شەهید دەبین. وتیان کورە سلە لە کوێ تۆ کوڕەکەت؟ ئەڵێ کوڕەکەی هات وتی ڕۆڵە دایکت پێویستی بە تۆ هەیە بگەڕێرەوە. وتی باوکە تۆ ئەتەوێ پێش من بچیتە بەهەشتەوە، منیش وەکو تۆ پێویستم بە بەهەشتە. وتی دەی ڕۆڵە لە پێش منەوە جەنگ کە، بۆی گەر کوژرای کاتێ کە کەوتی ئەجرێکی زۆر گەورە وەرگرم بەوەی کە ئازاری کوڕ کوشتنیش ئەبینم. تەسەوری سەیری ئەم حاڵەتە بکەن ئەمە چ ڕۆحیەتێکە ئەمانە کاری لەسەر ئەکەن. ئەفەرموێ کوڕەکەی جەنگێکی زۆر گەورەی کرد کە کەوت ئەڵێ لە دوورەوە سیلە تیری لێ ئەدان هەتا گەیشتە سەر کوڕەکەی ئەڵێ دوور کەوتنەوە لە کوڕەکەی چووە سەری وتی ڕۆڵە گەیشتی بە جێگەی خۆت گەیشتی بە گەورەی خۆت وتی ئەرەوەڵا باوکە نەجاتم بوو ئیسراحەتم کرد بە خزمەتی خۆشەویستەکەم صلی اللە علیە وسلم. ئەفەرموێ سلە خۆشی جەنگی کرد هەتاوەکو شەهید بوو. کاتێک کە خەبەر ئەهێنن بۆ عەوزەی خێزانی عەوزەی عەدەوی پێی ئەڵێن کۆمەڵی ئافرەت یەن ئەڵێ هاتوون بۆچی هاتوون مژدەم بدەنێ هاتوون تەعزێباریم لێ بکەن ئەگەر بۆ تەعزێباری هاتوون بڕۆنەوە ئەبێ مژدەم بەنێ کە خوا لوتفی لەگەڵا کردووم هاوسەرم و کوڕم بە شەهادەت ڕۆشتوون. سەیری ئەم موجتەمەعە کە ئەم کۆمەڵگا بەهێزە کە بۆیە ئەم کۆمەڵگا بەهێزەیە وەهای کردووە لە دوای 1000 ساڵ سەیرەکەی زیاد لە 1000 ساڵ سەیدنا معاویە ڕەزا ڕەحمە ئێستاش تەعنی لێ ئەدرێ قسەی بەرامبەر ئەکرێ ئەوە هێزی ئەوە ئەو توانایی ئەوە ئەو چاک ئیدارەی ئەوە هەتاوەکو ئێستا ململانێ لەسەر ئەو هێشتا هەر ماوە هەر بەردەوام ئەوە عەقڵی گەورەی ئەوە کە لە زەمانی ئەوە هەموو ڕێساکان دائەنێ لە دوای خۆی هەموویان ئەکەونە سەر کار و هەموویان ئوممەتی ئیسلامی ئەکەوێتە سەر سکەیەکی زۆر گەورە جیهانی ئیسلامی گەورەیەتیکی زۆر گەورە بە خۆیەوە ئەبینێ. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە گیان تۆ خۆت ئەزانی ئێمە لە زەمەنی زیللەتی ئوممەتەکەی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ژیان گوزەر ئەکەین ئێمە قائیدە گەورەکانمان نەبینیوە. ئێمە مەیدانی جیهادمان نەبینیوە، ئێمە نەسرەت و سەرکەوتنمان نەبینیوە، بەڵام بەخوا پەروەردگارا تۆ خۆت ئەزانی ئێمە بە دڵ لەگەڵ ئوممەتەکەی پێغەمبەرین صلی اللە علیە وسلم، بە دڵ ڕۆحمان تێکەڵی فەرمایشتەکانی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. بەخوا پەروەردگارا لە مناڵیەوە تۆ شاهیدی چاوەڕێی نەسرەت ئەکەین، هەموو لەحزەیەک ئەمانەوێ جەماڵ و جوانی ئەم دینە لە حوکما ببینین. ئیلاهی خۆت ئەزانی وەتا عومرمان تەواو کرد و نەسرەتی دینەکەمان نەبینی تۆ زۆر بە ڕەحمتری لەوەی کە سەیری تاوانی ئێمە کەی سەیری گوناهی ئێمە کەی سەیری بێ کەڵکی ئێمە کەی تۆ زۆر شیاوتری لەوەی سەیری بێ شیاوی ئێمە کەی تو گەورەی خۆت چۆن ئەم پیاوە گەورانەت ئاوا هەستاندەوە ئوممەتی ئیسلامیت پێ بەرز کردنەوە زەمەنی ئێمەش بکەرە زەمەنێک کە هەستینەوە و خزمەتێکی گەورەی دینەکەت کەین یا رب العالمین. خوایە بمانگێڕە لەو کەسانەی عەدالەتی تۆ لە جیهانا پیادە ئەکەن یا رب العالمین. ئیلاهی خۆت ئەزانی ئەمڕۆ ئوممەتی ئیسلامی خوێنی لێ ئەتکێ. زەلیل کراوە، هەموو جیهان لەسەری کۆبۆتەوە، ئێمەش لە دوورەوە بێ دەسەڵات، بێ کەس، بێ ناس سەیرەکەین. ئیلاهی بەخوا تاکە هاوارێک کە هەمان بێ تەنها بۆ لای تۆیە. ئەزانین یا ئیلاهی ئێمە شەرمەندەین ناگەینە ئەو مەقامەی کەوا لە حزوری تۆیا دوعا بکەین و بپاڕێین و بلاڵێینەوە بۆ ئوممەتێک، بەڵام پەروەردگارا بە ڕەحمتا ئەنازین، بە کەریمیەتی تۆیا ئەنازین، بە جەباریەتی تۆیا ئەنازین. دەی ئیلاهی دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە. ئیلاهی ڕەحم بە موسڵمانانی غەززە بکە. ئیلاهی سەری یەهود و نەسارا و مەجوس شۆڕ کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین هەموو کافران لە هیندۆسەوە بۆ ئەو سەری جیهان هەموویان کۆبوونەتەوە لەسەر ئوممەتی ئیسلامی. پەروەردگارا ئێمەش بێ ناز و بێ کەس تەنها شتێک هەمان بێ مەحەبەتمانە بۆ دینەکەت، مەحەبەتمانە بۆ عەدالەتی ئیسلامی. دەی تۆ گەورەی خۆت خوایە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، عەفوی خۆت بەسەرمانا ببارێنە. بەهێزمان کە، دروستمان کەرەوە، بمانکەرە خزمەتکاری ئەو دینەت یا اکرم الاکرمین. ئیلاهی لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە، بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت، هەرچی گوناهێک کردوومانە بە ئاشکرا عەفوومان کە، هەرچی گوناهێک کردوومانە بە پەنهان عەفوومان کە، هەرچی گوناهێ نەمانزانی کردمان عەفوومان کە، هەرچی گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفوومان کە. ئیلاهی لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە، دڵمان پەیوەست کە بە خۆتەوە، هێزمان بدەرێ یا رب العالمین، ئارامی بخەرە ناو دڵمانەوە، ئارامی بخەرە ناو مناڵمانەوە، ئارامی بخەرە ناو وڵات و نیشتیمانمانەوە، ئارامی بخەرە ناو ئوممەتی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم. یا ئیلاهی بەخوا ئێمە لە زەمەنێکا ئەژین خۆمان پێ پەروەردە ناکرێ، وا خۆمان دایە دەستی تۆ، ئەی ئەو کەسەی قەت سپاردە زایە ناکەی تۆ پەروەردەمان کە، تۆ دروستمان کە. پەروەردگارا ئێمە لە زەمەنێکاین مناڵی خۆمان پێ پەروەردە ناکرێ، وا مناڵەکانی خۆمان سپاردەی تۆ کرد، ئەی ئەو کەسەی سپاردە زایە ناکەی پەروەردەیان کە، دروستیان کە، بیانکە بە خزمەتکاری دینەکەت یا رب العالمین. خوایە گیان چاکەکان لە لامان شیرین کە، خراپەکان لە دڵمانا ناشیرین کە. تو گەورەی خۆت دەرگاکانی خەیر بەسەر ئەم ئوممەتە بکەرەوە یا رب العالمین. ئیلاهی بەخوا زۆر ئێمە ئاتاجی ڕەحمەتی تۆین، هاوار بۆ لای تۆ ئەهێنین ڕەحمەتی دونیامان هەموو پێ عەتا کە، ڕەحمەتی ئاخیرەتمان هەموو پێ عەتا کە. ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازی ئەبی، لێمان ڕازی بە یا اکرم الاکرمین، خوایە لێمان ڕازی بە یا ارحم الراحمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت لە گوناهی دایک و باوکمان ببووری. خوایە لە گوناهی دایک و باوکمان ببوورە. خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببوورە. تو گەورەی خۆت لە گوناهی خێزان و هاوسەرەکانمان ببوورە. یا ئیلاهی لە گوناهی وەچە و مناڵەکانمان تا ڕۆژی قیامەت ببوورە. ئیلاهی لە گوناهی خۆشەویستانمان ببوورە، لە گوناهی مامۆسا و قوتابیمان ببوورە. تو گەورەی خۆت خوایە هەر کەس پیاوەتێکی لەسەرمان هەیە لە گوناهی ببوورە، لە گوناهی دراوسێکانمان ببوورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببوورە، لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببوورە، لە گوناهی مردووەکانمان ببوورە، لە گوناهی ئوممەتی پێغەمبەر ببوورە. ئیلاهی ئەو مردووانەی کە بێنازن، بێکەسن، یا ئیلاهی کەس نیە دوعایان بۆ بکا وا ئێمە دوعایان بۆ ئەکەین، یا ڕەبی خوایە لە گوناهی هەموویان ببوورە یا رب العالمین. ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بەخوا ئێمە نازانین چی چاکە بۆمان بەڵام ئەزانین کە تۆ پەروەردگارا بە حیکمەتی و دانایەتی خۆت بە ڕەحمیەت و کەریمیەتی خۆت جوانیەکانمان پێ عەتا ئەکەی یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەی خۆت جوانیەکانمان پێ عەتا کە لە خراپیەکان بمان پارێزە یا رب العالمین یا ئیلاهی ئەم بەڕێزانەی لێرە حزوریان هەیە ئەوانەی کە سەیرمان ئەکەن و موتابەعەی کارەکانمان ئەکەن داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت خوایە لە گوناهی هەموومان ببورە یا ئیلاهی گرێ کوێرەکانی ژیانمان کەرەوە بەرەکەت بخەرە ژیانمانەوە دەروی خێرمان لێ بکەرەوە بەهێزمان کە توند و تۆڵمان کە بۆ خزمەتی دینەکەت یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە یاڕەبی.